منەمەوێت زیاتر لەسەر کرێکاری کۆمپانیای خانەخوێ قسە بکەم کە خۆی بینێتەوە لە خزمەتگوزاری لە نەخۆشخانەکانی سنووری گەرمیاندا. گرفتێک ئەمە دروست بووە لە تازەکردنەوەی گرێبەستی ساڵانەکانیان بۆ ئەم قەیرانی دارایە حکوومەت هەڵساوە بە کەمکردنەوەی پارەکانیان لە کۆمپانیەکان. کۆمپانیەکانی شەڵەسن پارەی کرێکارەکان پارەی ڕۆژانیان کەمەکەنەوە. جا بۆ ئەم گرفتە پێویستە لایەنی پەیوەندیدار هەڵسێ بە چارەسەرکردنی ئەم کێشەیە. لەبەر ئەوی با لەسەر حسابی کرێکار نەبێ، کرێکار خۆی موچەیەکی کەم وەرەگرێ، یعنی بژێوی ڕۆژانەیان ئەزانین زۆر سەختە. ئەبێ ئەو کەمکردنەوەیە لە حسابی کرێکارەکان نەبێ، موچەکەیان پێش ئێستا 350 بۆ ئیساکرێتە 25000. ئەوش گرفتە و پێداویستی ڕۆژانیان پڕناکاتەوە. هیوادارین بەدواداچین بۆ بکرێ و دەسەڵات لە ئاستی ئەم بەرپرسیارەتیە بێدەنگ نەبێت.